لەگەڵتان بەردەوامە بین. جا با پێشەوەی باسی تەوەرەکەتان بۆ بکەم با پرسیارە لە سەرکۆ بکەم، خواردن هەیە نەک پێت نەکەوێ کە ئەیخۆی هەست کەی گۆڕانکاری تەندروستی یان گرفتی تەندروستیت بۆ دروست ئەکا واتە هەستیاریت پێ هەبێ؟ بەڵێ بێگومان یەکێ لەو خواردنانە کونجیە. تا ئێستا من نەمبیستبوو کەس بە کونجی. نەشم خواردووە کە ئەشی بینم یەکێک ئەیخوا یانی وەکو شتێ مچڕکەم پێ ئەگەر خۆم بیخۆم هەموو گیانم سوورە بێت یانی ئەخورێت و بۆ نمونە خورینت تووشە بێ. هەستەکەم ئیتر ئەو ڕۆژەم لێ تێکەچێ تەنانەت ئیترە بێ پەنا بەر لەبەرئەوە خۆم لێ دوورخستۆتەوە بۆی کە تووشی ئەوم نەکەم. هەرەوە بنیام هەرچەند سوودی یەکجار زۆرە بەڵام لەوانەیە هەندێک جێگرەوەی تر هەبێ کەم گرفتانە بۆ دروست ناکا. ئێستا بۆ نمونە من و براکەم کە مناڵ بووین پێم وابێ بەرنامەی تریش باسم کرد ئێمە شیرینیمان ئەخوا ئیتر مناڵە شیرینی ئەخوا هەموو گیانمان ئەبوو بە لیرە ئیتر ئەوە دایک و باوکەکان ئەزانن هەر کەسە و لەوانەیە بە خواردن یان خواردنگەلێک هەستیاری هەبێ گەر خواش ئیتر ئەو نەعمەتەی پێ با بە هیچ خواردنێ هەستیاری نەبێ و خۆی و شانسی خۆی بۆیە باسی هەستیاری بە خۆراکەکەین ئەمڕۆ ئەگەر سەیرێکی ڕۆژژمێرەکان بکەیت ڕۆژژمێر بکەی بزانیت چ بۆنە یان بابەتێکە ئەبینن کە ڕۆژی هەستیاری جا مەبەستومانەتەوە بە لایەنە خۆراکیەکەی با بزانین کام یەک لە خۆراکەکان لەوانەیە هەستیاری دروست بکەن و ئەگەر خوا نەخواستە کەسێک ئەم هەستیارەی هەبێ ئەبێ چۆن مامەڵەی لەگەڵا بکات چون زۆرێک لە کەسەکان ئەڵێن هەر ئەمێنێ ئەبێ لەگەڵی بڕۆم ئەبێ بە هاوڕێیەک ئەم هاوڕێیە چۆن هاوڕێیەکە بێ چۆن لەگەڵی مامەڵە بکەی با میوانی بەڕێزی بەرنامەکەمان بەڕێز دکتۆر سەلمان جاف پسپۆڕی خۆراکی کلینیکی پێمان بڵێ دکتۆر گیان سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر سڵاو لێبێ دکتۆر زۆر بەخێر بێ. دکتۆر هەستیاری بە خۆراک بۆ دروست ئەبێت؟ تەبعەن بابەتی هەستیاری پەیوەندی بە سیستمی بەرگری لەشی ئێمەوە هەیە، وەڵامی سیستمی بەرگری لەشی ئێمە بۆ مادەیەک لەناو مادەکانە، ئیتر ئایا مەسەن پێکهاتەیەکی خۆراک، نەک با بڵێین خەتاکە بخەیتە سەر بۆ نمونە سێوێک یا با بڵێین شتێک، ئەو مادانەی کە پێکهاتەی سێوەکە پێکەهێنن زیاتر بابەتەکە ڕووبەڕووی ئەوانە بێتەوە، بریتییە لە وەڵامی سیستمی بەرگری لەشی ئێمە کە ڕەنگە وەڵامێکی هەڵە بێ، بە هەڵە تێبگات، بە مەترسی ئەزانێت کە لە بنەڕەتتا خۆی بێ زیانە، یانی بۆ نمونە ئەو مادەیە سیستمی بەرگری لەشی تۆ بە مەترسی ئەزانێت بۆ سەر لەشی تۆ، بەڵام لە هەمان کاتا خۆی بێ زیانە بۆ کاک سەرکۆ هیچ کێشەیەکی نییە، بۆ زۆرینەی خەڵک هیچ کێشەی نییە، بەڵام سیستمی بەرگری لەشی تۆ ئەوە دەستنیشان ئەکا وەکو مەترسی، وەکو دوژمن، بۆیە ئەکەوێتە حاڵەتێکی بەرگری قورسەوە لەسەری و دژەتەن دروست ئەکا دژی ئەو ماددەیە و ئەم دژەتەنە کە دروستی ئەکا ئەمە کێشەکەمان بۆ دروست ئەکا، ئیتر لەش ئەکەوێتە بارێکەوە کە پێی ئەوترێ باری inflammation یان با بڵێین هەوکردن، ئەلێرژی کە بەشێک لە یەکێک لە step ەکانی inflammation ە کە ڕەنگە هەندێ جار مەترسییەکی زۆر گەورە لەسەر ژیانی کەسەکە دروست بکات. باشە دکتۆر کەواتە با ئێمە ئەمڕۆ باسی ئەم هەستیاریە بکەین جیاوازیەکان بکەین یانی بۆ نمونە کەسێک هەیە ئێستا من پێم پرسیاری لە من کرد نەڵێم بە کونجی گیانم ئەخورێت تێکەچێت کەسێک هەیە بە خواردن ئەڵێ بۆ نمە مەعیدەم تێکەچێت یاخو کۆمەڵێک گرفتی کەی بۆ دروست هەبێت ئەم هەستیاریەی کە گرفت لەسەر جەستەی تۆ بەجێیەڵێت و ئەو هەستیاریەشی کە کاتیە بۆ ماوەی چەند کاتێک سکت ئاوسێت و سکت ڕەقەبێت بە کۆمەڵێ خواردن ئەمانە چۆن ناوزەندیەکەی و ئەمەیان چۆن جیاکەی تۆ لەمەی کە؟ بەڵێ تەبعەن جیاکردنەوەی ئەوە بەو شێوازە ئەبێت کاتێک کە من باسی هەستیاریەکەین تەنها خورانێکی ئاسایی یا سادەی پێست نییە ئێمە هەر بەوە تێ لەبەرمان کردەوە کە لەشی پێی بخورێ کەواتە تووشی حەساسیەت بوو یا با بڵێین هەستیاری بوویت بەڵام لە ڕاستیا هەستیاری لەمانە قورسترە خۆی لە ڕاستیا هەندێک شت وەکو جەنابە فەرموود جوانە فەرموو تێکچوونە تۆ پێی تێک ئەچیت بۆ نمونە خواردنێک کەسێک پاقلەمەنیەکانە خوا ئەڵێ سکم پێ ئاوسێت ئەمە تێکچوونە بە خواردنێک هەندێک کەس تەحەمولی هەندێک لە ماددە خۆراکیەکان ناکا بۆ نمونە ئەو شتانەی کە لاکتۆزی تیایە لە شیرە تەحەمولی ناکات ئەمە ڕەنگە نەگەشتبێتە ئەوەی کە هەستیار بێت بەم شتە، کە بوو بە هەستیاری ئەمە پلەیەکی بەرزترە. بۆچی؟ چۆن جیاوازی ئەمە بکەین؟ ڕەنگە لە بڕا جیاوازیان هەبێ. بۆ نموونە ئەگەر کەسێک بە خواردنێک تێک بچێ، ئەگەر زۆری لێ بخوا زیاتر پێی تێکەچێ، لەوانەیە کەمی لێ بخوا کێشەیەکی وای نەبێت. بەڵام کە دێینە سەر بابەتی هەستیاری، بە ملیگرام، بە مایکرۆگرام لەو مادەیە وەربگرێ ئەو کەسە تووشی هەستیاریەکە ئەبێ و ئەلێرجیەکە و دژەتەنەکە لە لەشیا دروست ئەبێت. من ئەمەوێ بیبەستمەوە بە دەرمانەوە یەعنی بابەتی هەستیاری بە خۆراک و هەستیاری بە دەرمان تەقریبەن یەک شتە. لەبەر چی؟ لەبەرئەوەی لەشی من و تۆ سێوەکە ناناسێتەوە یا کونجیەکە ناناسێتەوە مادەکەی ناوی ئەناسێتەوە. کێشەی گرفتی لەگەڵ مادەکەیا هەیە بۆ نموونە ئەگەر کەسێک هەستیاری بە ڤایتامین A هەبێ ڤیتامین A من ئەگەر چ بە حەبی خۆم چ ئەوەی مەسەلەن زەردێنەی هێلکە بخۆم یان گێزەر بخۆم چ فەرقێک ئەکا؟ هیچ فەرقێ لەشی من. هەستیاری بەو مادەیە هەیە کە پێی وترێ ڤایتامین A یا با بڵێین یەکێک لە derivative ەکانی یا موشتەقاتەکانی، ئەمە وەکو نموونە وتم. بۆیە بابەتەکە لێرەیا ئەوەیە کە ئێمە باسی هەستیاری ئەکەین، بڕەکەی زۆر گرنگ نییە. تۆ هەستیاریت بە شتێک هەبوو، بۆ نموونە هەندێک کەس هەستیاری هەیە بە فڵان مادە، با بڵێین عەلی بابا، با بڵێین کیوی، هەستیاریەکە زۆر وازحە، یانی لەگەڵ ئەو مادەیە هەتا هەندێک کەس بۆنیشی بکات تووشی هەستیاریەکە ئەبێت، حاڵەتێکی زۆر قورسی بۆ دروست ئەبێت. نیشانەکانی چییە؟ مەسەلەن ئەو کاتانەی کە کە تۆ تووشی هەستیاریە بی بە شتێک، بۆی بزانی کە قورسە کە با بڵێین پێویستە سەردانی نەخۆشخانە بکەی، سووربوونەوەیەکی لە ڕاددە بەدەرە، ئاوسانی لچ و لێو و با بڵێین چاو و دەم و چاوە بە زۆری یەکێکی تر لە لە شتە زۆر زۆر خراپەکان ئاوساوی ئاوسانی زمانە کە لەوانەیە کەسەکە بخنکێنێ لە لە مدەیەکی زۆر کورتە بۆیە زۆر بە خێرایی ئەبێ بگەی بە بە حاڵەتێکی emergency حساب ئەکرێ ئەبێ زۆر زوو بگەیەنرێتە نەخۆشخانە و چارەسەری پێویستی بۆ بکرێت دژی ئەو دژە تەنە چارەسەری بۆ بەکار بهێنرێت لەبەرئەوە بابەتی هەستیاری هەندێ جار ئەگاتە anaphylaxis یان ئەگاتە shock کەسەکە لەوانەیە بکوژێ مەترسیە لەسەر ژیان بەڵام بابەتی تێکچوون بە خواردنێک ڕەنگە وا نەبێت ڕەنگە وەستابێتەوە سەر بڕەکەی. بەڵێ. باشە دکتۆر باسی کونجی نەکە من یەکەم جارە بەڕاستی بیستومە کەسێک بە کونجی هەستیاری وەڵێ متر جەستەی سەرکا بەو شێوەیە بەڵام بە شێوەی گشتی زۆر جار هەندێک لە خۆراکەکان زۆر بە سەرچاوەی هەستیاری دائەنرێت زۆر جار ئەسڵەن دەڵێن بە حەزەرەوە بیە بە منداڵ نەکا هەستیاری بۆ دروست بکا جا بەڕێزت پێمان بڵێ کام یەک لە خۆراکەکان ئا بەم شێوەیە؟ تەبعەن شتێک هەیە پێوترێت the big nine یانی نۆ گەورەکە یا با بڵێین ئەو نۆ خۆراکەی کە لە پێشی پێشەوەن کە ئەگەری زۆرترین هەستیاریان هەیە لە زۆربەی کەسەکان یانی بە ڕێژە وەرگیراوە لە دنیایا زۆرترین کەس هەستیاریان بەم نۆ مادەیە بەم نۆ خواردنە هەبووە یەکێک لەوانە شیری مانگایە پڕۆتینەکەی ناو شیری مانگا زۆربەی جار زۆرینەی خەڵک کە هەستیاریان هەبووە هەستیاریان بەو جۆرە پڕۆتینە نیشانیاوە باشە یەکێک لەوانە ئەوەی کە لای خۆمان پێڵێن عەلی بابا peanut هەندێک شوێن پێوترێ فستق عەبید و فستق و ئەوانە بەڵام عەلی بابای پێڵێن لای خۆمان ئەمە یەکێکە لەوانەی کە زۆرترین کات خەڵک هەستیاری هەبووە بەرامبەری. هێلکە یەکێکە لەو خواردنانە، ماسی یەکێکە لەو خواردنانە، حەتا گوێز و بایەم هەندێ جار یەکێکە لەو خواردنانە. زۆر شتی کەمانە، کونجی کە کاک سەرکۆ باسی کرد یەکێکە لەو لەو خواردنانەی کە لەناو ئەو لیستەیا هەیە. بەڵێ. ئەمانە یانی لە پێشی پێشەوەی. تۆ نیت. بەڵێ بێگومان. لە پێشی پێشەوەی ئەو خواردنانەن کە لە جیهانا ئەگەر بە ڕێژە وەریگری، ڕێژەی زۆرینەی خەڵک زیاتر بەمانە هەستیاریان پیشانیاوە. مانای وانیە ئەمانە خەتەرن، لێی بترسین. ئەمانە لە بنەڕەتدا وەک وتم خواردنێکی زۆر بەسوودن و زۆریش ئاسایین، زۆر بێ زیانن، بەڵام ئەکەوێتەوە سەر کەسەکە، کێشەکە لە خواردنەکەیا نیە، کێشەکە لە کەسەکەیە. باش ئەمە هەندێک خواردنی وشکەیە زیاتر یان ئەوەنەی کە بەڕێزت باست کرد، بەڵام لە میوەشا من بیستوومە کەس هەبووە بۆ نمونە بە پرتەقاڵ هەستیاری هەبووە وا جا من ئەم نۆدانەی کە باسم کرد ئەمە زۆرترین خەڵک تووشی بووە، بەڵام ئەکرێ تۆ بۆ هەموو شتێک هەستیاریت هەبێ. زۆر تەبیعیە یانی ئەکرێ تۆ بە پرتەقاڵ هەستیاری دەبێ ئەکرێ بە کیوی خەڵگە بۆم بینیومە بە کیوی هەستیارێکی زۆر زۆر عجیبی پیشان بە هەنجیر دکتۆر. هەنجیر هەندێک کەس ئەڵێ هەنجیر خۆم ئەوانەی کە لێکەم و بەس دەسم بەریکەوێ هەموو بەهۆی گەڵاو شتەکەی و دەستی هاتە خورو یانی خوریەکی زۆر زۆر بۆ دروست ئەکا بەڵام ئەوەی کە گرنگە دکتۆر یانی زۆر جار ئەڵێی ئێستا بە نمونە بیڵێ لەوانەیە ئەم هەستیاریە بەم خۆراکات هەبێ ساوت نۆ خۆراکی باست کرد هەر هەمووی پڕۆتین و خۆراکی باش خۆراکی زۆر باشیشن ڕۆژ خواردنی ڕۆژانەمانە بەڵام هەندێ جار کە بۆ نمونە باسی کونجیەکەین لەوانەیە من ڕۆژێک سەمونێ بخۆم کونجیشی پێوەیە بەڵام ناتوانم ئەو کونجە بەستۆ ئەستورەکان بخۆم ڕاستە کە هەستیاریشی پێ دروست ناکەم یانی بۆ نمونە یانی وەنێ بڵێ تەواو کەتێکم باشە زۆر کەس هەیە گرفتی ئەم هەستیاریە ئەگەر بە خۆراک بێت زۆر جار ڕاستەوخۆ بەریەکەوێت یانی ڕاستە. پشمینێکی زۆری ئەبێت یان کۆکەیەکی زۆری لەگەڵا زۆر بێ ڕاستە. ئاوێکی چاوی زۆر یەتە خوارەوە یانی تەنانەت وای لێ کۆکەکەی کە بتوانێت خواردنەکەش بێنێتەوە 100%. ئەگەر ئەمە بەردەوام بوو ئەبێ چی بکات؟ بێگومان لەو کاتانەیا وەک وتم ئەگەر کۆکەیەکی زۆر، سووربوونەوەیەکی زۆر، ئاوسانی دەم و چاو، ئیتر زیاتر چاو ئائاوسێ، لێوە ئاوسێت، ئاوسانی زمان هەندێ جار کەسەکە تووشی تەنگە تەنگە نەفەسییەکی زۆر، ئەمانە هەرچی هەست پێکرا بە زووترین کات ئەبێ بگەیەنرێتە نەخۆشخانە کەسەکە و چارەسەری پێویستی بۆ بکرێت ئەوەی کە پێویستە بۆی بکرێت. هەندێ جار هەندێ کەس هەیە یانی چونکە هەستیاریەکەیان بە بەردەوامی لەگەڵایە کیتێکیان بۆ دائەنرێت بۆ نمونە ینی دەرزیەکە بە شێوازێ فێر ئەکرێت کە خۆی لەو کاتانەیە تا. ئەگەینرێتە نەخۆشخانە خۆی بۆ خۆی بەکاربهێنرێت بەکاربێنێت بۆ ئەوەی تووشی ئەو حاڵەتەن چونکە لە ئەکەوێتەوە سەر ینی خولەک لەوانەیە لە خولەکێکا کەسەکە تۆ نەتوانی بیگەیەنیت چونکە وەک وتم ئەم هەستیاریە ئەسڵەن یانی لە هەموو شتەکانە یەکسانە ئەوە نیە بڵێم بۆ نمونە هەستیاری دەرمان و هەستیاری خۆراک هەر یەک شتە هەر یەک خەتەری هەیە هەر بەقەدەر یەک خەتەرە بیستوتانە کەسێک کە دەرزیەکی بۆ ئەکەن لە پێنج چرکەیا جاری وا هەیە دڵی ئەوەستێت لەبەرئەوەی هەستیاریەکەی زۆر زۆر بەقوەتە بەو دەرزیە زۆر جار بیستومانە کەسێک کە دەرمانێکی دراوەتێ بە تایبەتی لە ئەنتیبایۆتیکەکانە ئەو دەرمانانەی کە دژە زیندەگین زۆرتر ئەم هەستیاریە پیشان ئەدرێ ئەی نەک نەتوانراوە بگەیەنرێتە نەخۆشخانە لە ڕێگایە گیانی لەدەستیاوە ئەوەندە هەستیاریەکەی بەقوەت بوو بۆ ئەو مادەیە لەبەرئەوە زۆر گرنگە ئێمە جیای بکەینەوە یانی کە هەر یەکێک لەم نیشانانەمان بینی زۆر بە زوویی بە دوای بابەتەکە بڕۆین. باشە دکتۆر هەر ئەمێنێ هەتا هەتایە هەستیاری لە کەسەکان؟ تەبعەن بابەتی بەرگری لەش زۆر جار زەمانی نییە نازانی جاری وا هەیە لە تەمەنێکا ئیتر وردە وردە نامێنێت بەڵام زۆرینەی هەستیاریەکان ئەمێنێتەوە. بەنمونە گەر باسی نەخۆشی گەنم زۆر باوە ئەگەر بیستبێتەوە باشە نەخۆشی گەنم تەبان لە دوو مەرحەلەیە مەرحەلەیەکیانەوە تۆ gluten sensitivity هەیە ینی حساسی بە gluten gluten وەک وتم ئێستا ها لەشی من گەنمەکە ناناسێتەوە ئەمە گەنمەیان جۆیە لەگەڵەوە بە تەنها گەنمیش نییە بە گەنم بە ناوبانگە لە لای ئێمە بەڵام گەنم و جۆ و شۆفان و کۆمەڵێک مادەن کە گلوتینیان تیایە، بابەتەکە گلوتینە، حەساسیەتەکە، ئەلێرجیەکە بە گلوتینە. زۆر کەس با بڵێین تەحەمولی گلوتین ناکا یا بە گلوتین تێک ئەچێت. بۆ نمونە تۆ نانی سپیە خۆی سکتە ئاوسێت، بۆ نمونە تۆزێک ئیزعاجە بیت. ئەمە نەبووە بە هەستیاریەکی تەواوەتی. باشە ئەمە تەنیا تێکچوونێکە لەسەر بڕەکەی وەستاوە لەسەرەوە وەستاوە بەڵام هەندێک کەس ئەگەنە مەرحەلەیەک کە ئەبێ بە نەخۆشی گەنم سیلیاک بە نەخۆشی celiac celiac disease ئەمەی تر ئەبێ بە نەخۆشی ئەمە ئەم ئەم کەسانە ئەبێ بچنە سەر ڕێجیمێکی تایبەت کە بە هیچ جۆرێ گلوتینی تیا نەبێت ئەم جۆرە ڕێجیمانە پێیان وترێ elimination diet یعنی ئەو ڕێجیمانەی کە خۆراک مەنعەکەی خۆراک قەدەغە ئەکەی لە نەخۆش. کۆمەڵێ خۆراکە دای ئەنێی ئەڵێ مانە قەدەغەیە ئەمانە پێیان وترێ قەدەغە ڕێجیمی قەدەغەکردن ئێستا مەسەلەن تۆ گەر بێی بۆ لای من ڕێجیمێکی وەزن دابەزاندنێ بۆ دابنێم لەوانەیە قەدەغەکردنی کەم تیابێ بەڵام کەمکردنەوەی تیایە بۆ نموونە ئەڵێم فڵان برنج دە کەوچک مەخۆ پێنج کەوچک بخۆ بەڵام کەسێک کە سیلیاکە دێت بۆ لای من بە هیچ جۆرێ ئەو شتێک کە گلوتینی تیایە ئەبێ من لێی قەدەغە بکەم بە ملیگرامیش نەیخوا تەنانەت لە بازاڕیش حەبێک ئەبینێ ئەبێ سەیری label ەکەی بکا بزانێ ئەرێ gluten free ە یا gluten free نییە گلوتینی تیایە یا تیای ئایا بۆ ئەم ئەبێ یا بۆ ئەم نابێت زۆر زۆر گرنگە ئاگامان لەوە بێت کە جیای بکەینەوە بابەتەکە تێکچوون بە خواردنەکان فەرقی هەیە لەوەی کە تۆ حەساسیەتە هەبێ یا با بڵێن ئەلێرژیت هەبێت بگەیتە ئەو مەرحەلەی کە مەترسی لەسەر ژیانە دروست باشە دکتۆر زۆر جار بیستومانە دایک و باوک خۆیان هەستیاریان بە خۆراکەکەیە بەڵێ. سەرەکی ئەمەش لە مناڵەکەیا ڕەنگدانەوەی هەیە. ڕاستە. ئایا ئەمە پەیوەندی بە جیناتەوە هەیە؟ ئەتوانم بڵێم زۆر ئیشی من نییە ئەوە بەڵام بەڕاستی پەیوەندی هەیە. هەندێ جار پەیوەندی ئەگەر چووبێتە سەر جینەکان. گۆشت ناخۆم. بەڵام هەندێ جاریش پەیوەندی نییە. مەسەلەن ئەو نەخۆشیانەی کە autoimmune ن، autoimmune یانی بەرگری لەشی ئێمە بە شێوەیەکی ئۆتۆماتیکی هەر لەخۆ شتێک ئەکا ئەکشنێک ئەکا ئەتر ئەم ئەم شتەی کە ئەیکا جاری وا هەیە کێشە بۆ تۆ دروست دەکا بۆ نمونە شەکرەی جۆری یەک یەکێکە لەو نەخۆشیانەی کە autoimmune disease ە یعنی سیستمی بەرگری لەشی من بەبێ ئەوەی کەس هیچی پێوتبێت هێرش ئەکاتە سەر ئەو بەشەی کە هۆرمۆنی ئینسۆلین دروست دەکا ئەو خانانە ئەکوژێت لەو کاتە تۆ هۆرمۆنی ئینسۆلینت نابێ و تووشی نەخۆشی شەکرەی جۆری یەک ئەبی. ئەم بابەتە پەیوەندی بە ئەلێرژیەوە نییە، باسی ئەوە ئەکەم لەبەرئەوەی حەساسیەت یا با بڵێن هەستیاریش پەیوەندی بە سیستمی بەرگریەوە هەیە، یانی ئەکرێ تۆ دایک و باوکت هیچ جۆرە هەستیاریەکیان نەبووبێ بەڵام تۆ لە پڕێکا لە تەمەنێکا لە شوێنێکا لە پڕ بۆت دروست بێت بە کوردیەکەی وەکو یانسیبێک وەکو شتێک لەو تەمەنەوە بۆت دروست دەبێت جاری وایە. ڕەنگە هیچ پەیوەندیەکی نەبێ بەوەی کە دایکت یا باوکت یا خوشک یا برات ئەلێرژیان هەبووبێ حەساسیەتیان هەبووبێ هەندێ جاریش کەس هەبووە مەسەلەن دایک و باوک و کەسانەی هەیان بووە بۆ ئەمیش گوازراوەتەوە. زۆر باش دکتۆر ئینسان خۆ ناتوانێت ئەو ریسکە بکات بۆ نمونە بە تایبەت لە مناڵە زۆر جار بۆ نمونە ئەگە بە عەلی بابا هەستیاری هەبێ بەڵێ عەلی بابا زۆر کەس ئەڵێ لە نایەمێ با وردە وردە خۆی فام بکاتەوە ئینجا لانێ تۆزە بە حەزەرەوە خواردنێک نییە زۆر پێویست کات تۆ تاقی بکەیتەوە بەڵام هەندێک خواردنەیە هەر لە سەرەتای مناڵیەوە هەوڵەدرێ ئەسڵەن لە. بەرنامەی خۆراکی مناڵەکە بۆی دائەنێن. ڕاستە. هێلکە یەکێک لەوانەیە، شیر زۆر یەکێک ڕاستە. لەوانەیە. بە چییە بۆ نمونە ئەم دایکە ئەم باوکە بزانێ ئەو منداڵە هەستیاری لەوانەیە هەبێت؟ خۆی ئەمە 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 بابەتەکەیە. دۆزینەوەی ئەو مادەیە زۆر زۆر گرنگە. زۆر جار بۆیە ئێمە ئەڵێین elimination diet یان با بڵێین قەدەغەکردنی کۆمەڵێ شتی زۆر دواتر شتێکمان هەیە پێی ئەڵێن reintroduction دووبارە دانە دانە ئەیەیتەوە ئەم شتانە بزانی بە کامیان حەساسیەتەکە کامیانە بۆ نموونە من ئەو نۆ خواردنەی هەموو لێک مەمنوع ئەکەم شتی کەش تەنها ئەو نۆیە نییە هەمووی لێک لێ قەدەغە ئەکەم دوایی دانە تەبعەن ئەمە بەبێ کەسی پسپۆڕ بیکا نەک دایک و باوکەکە خۆی لەگەڵ پسپۆڕێکی کلینیکی خۆراکە ئەم شتە بکرێت دانە دانە مەسەلەن بە پێی فەترە ئەم خواردنانەی ئەدرێتەوە بە لەشی ئایا بزانە بە پێی ملیگرامەکەی ئەگۆڕێت بۆ نموونە ئەگەر من هێلکەیەکی بەمێ لەوانەیە کێشەی نەبێ بەڵام کردم بە دوان کێشەی بۆ دروست بکات ئەمە یەکێکە لە لە ڕێگەکان ڕێگایەکی کە ئەوەیە کە تازەترین شت ئەوەیە ئەڵێ باشترە ئێمە ئەم خواردنانە زووتر ئاشنا بکەین بە مناڵەکان یعنی جارانە وترا لە سەرو ساڵەوە ئەڵبەتە ئێستاش ئەگەر مناڵێک تەنها شیری دایک بخوات باشترە لە سەرو ساڵەوە شتی کەی بدرێتێ تەنانەت پێویست ناکە ئاویشی بیتێ تاکو یەک ساڵی. باشە بەڵام ئەگەر مناڵێک بۆ نمونە شیری قوتووە خوا یا شیری دایکی ناخوا باشترە لە چوار بۆ شەش مانگی وردە وردە هەندێ خواردنی پێ ئاشنا بکەیت مەسەلەن ئەوەی کە تۆ وتت زۆر ئاساییە بۆ نمونە بایەمی بیتێ بەڵام ئاگەدار بیت یانی بە کەمی بە ڕێژەی کەم ئەگەر زانیت کێشەیەک هەیە شتێک هەیە ئەوختە بێ وەک وتم ئاگەدار بیت بیگەینیتە نەخۆشخانە یا با بڵێین بە دوای بابەتەکەیا بڕۆی لەبەرئەوە یەکێک لە لە بابەتەکانەوەیە تۆ تا ئەو شتە نەخۆی نازانیت ئایا پێی هەستیاری یا پێی هەستیار نیت شتێکی کەش کە تۆ باسە کرد ئەوەش زۆر زۆر گرنگە هەنێ جار تۆ کێکێکە خۆی چوزانی عەلی بابای تایە چوزانی ئەمە هێلکەی تێکراوە بۆیە زۆر گرنگە ئێمە فێری خوێندنەوەی label ببین. ئەو جەدوەلەی کە لەسەر لە مارکێتێک من شتێک هەڵەگرم یەکسەر هەموو شتێک لەسەرێتی nutrition fact ی لەسەرە باشە ڕاستیە خۆراکیەکان نووسراوە چەنی پرۆتین تایە چەنی کاربۆهیدرات تایە چەنی شەکر تایە ینی هەموو شتەکانی بە وازحی تایە ئایا مەسەلەن ئەم شتە peanut ە peanut ی تیانە بە جوانی فێری خوێندنەوەی ئەو شتانە بین لە خۆوە شتێک نەخۆین کە بە تایبەتی ئەگەر کەسێک پێشتر مێژووی ئەوەی هەبوو بێ کە هەستیاری هەبێت زۆر بە جدیە بێ ئاگای لەمە بێت یەک خاڵی کەش زۆر زۆر گرنگە عەفوم کەن کە کەسێک هەستیاری بە شتێک هەبوو بە بەردەوامی ئەبێ بیڵێت ئەچێتە دانیشتنێک ئەچێتە شوێنێک ئەچێتە لای دکتۆرێک ئەچێتە خەستەخانەیەک من هەستیاریم بە عەلی بابا هەیە بێ بە هەموو کەس بڵێت بۆی یانی ئاگەداری ئەو مەوزوعە بن چونکە شتێک نییە تۆ ئەمە بە بە ئیهمالی بیگری یا با بڵێن کەمتەرخەمی تیا بکەی شتێکە لەوانەیە خەتەرێک لەسەر حەیاتی تۆ دروست بکات. باشە بەڵێ دکتۆر لەوانەیە ئەم پرسیارەم تۆزێک لە بابەتەکە دوورتر بێ بەڵام ئەبەسترێتەوە بەم بابەتەوە زۆر کەسمان هەیە پێیان ئەڵێن ئەم کەسانە کەسی عەمەلین یانی بە هەموو شتێک تێکەچن یانی دەستی بەر ئەم ئایپادە بکەوێ بێ بچێ دەستی بشوات ڕاست زۆر جار ئینجای بەستمەوە بە بابەتەکەوە ئەم کەسە خواردنەکەی هیچ موشکیلەی نیە لەگەڵێ ڕاست بەڵام موشکیلەی لەگەڵ نەفسیەتی خۆی هەیە کە ئەو خواردنە خوا هەستەکات دەستی نەشتووە کە خواردنەکە خۆڵێ خواردنەکە تووشی ئەم هەستیاری کردوم جۆرە مامەڵەکردنی ئەم کەسانە چییە لەگەڵ ئەمە ئەمە بابەتێکی دەروونیە خواردن یەکێکە لەو شتانەی من زۆر ئەوەی بەستێتەوە بە خواردنەکەوە زۆر جار لێرەش وتوومە فرە ڕەهەندە خواردن یانی ڕەهەندی زانستی هەیە ڕەهەندی مەسەلەن تەندروستی هەیە ڕەهەندی کلتوری هەیە و ڕەهەندی دەروونیشی هەیە بۆچی ئێم بۆچی تۆ خواردنێک ئەخۆی مورتاحە بیت بۆچی حەزی بۆ دروستە بێ لە خواردن ئەمانە هەمووی centrally لە مێشکەوە ئەم شتانە دروستە بێ لەبەرەوە خواردن زۆر پەیوەندی بە لایەنی دەروونیەوە هەیە. دەکاتە عەکسەکەشی هەیە مادەم من حەزم بۆ خواردنێک بۆ دروستە بێ حەساسی یا با بڵێین کێشەی دەروونیشم بۆ دروستە بێ بەرامبەر بە خواردنێک لەبەرەوە ئەمە بە تایبەتیەوەی کە باست کرد دەست لێدان لە شتێک و خێرا ئەڕوا دەسێ شواتوانە وەسواسیە نەخۆشیەکە من زیاتر دکتۆرە دەروونیەکانە کرێ قسەی لەسەر بکەن نەخۆشیکی دەروونی و پێویستی بە چارەسەرە پێویستی بە جەلسادەیە بۆی چارەسەر بکرێت بابەتی خواردن زۆر شتمان هەیە کە عیلاقەی بە مەسەن eating disorder مان هەیە حاڵەتی کەمان هەیە کە خەڵک بۆ نمونە خواردنێک ئەخوات لە زهنی خۆیان شوێن ئەم خواردنەکەوێ ئەڵێ ئێستا ئەوە گەشتە مەعیدەم ئێستا پارچە پارچە بوو. ئەوە هەڵمژرا، ئای ئەرەوەڵا ئەوەنەی بوو بە چەوری، ئەوەنەی بوو بە کالۆری، ئەوەنەی بوو، نەوەڵا با خۆم بڕشێنمەوە، با ئەم خواردنە نەڕوات. زۆربەی خەڵکی خۆی ڕشێنێتەوە، یانی حاڵەتەکە دەروونییە زیاتر ئەوەی کە کە هەیە. ئەگەر شتەکە فیسیۆلۆجی و بایۆلۆجی بێ وازحە، یانی خۆی دەرئەکەوێ، نیشانەکانی دیارە. مەسەلەن تۆ هەستیاریت بە بە ماسی هەبێت، ئیتر وازحە شتەکە دەروونی نییە، من ئەیبینم، هەستی پێ ئەکەم، پێویستی بە چارەسەرە. بەڵام بابەتی دەروونییەکە بابەتێکی جیاوازە. دکتۆر زۆر کاتیش کە باسی خواردنەکەین کە هەستەوەرەکان بەکارێن یانی تۆ بینینە حەزی لێ ئەکەی بۆنیەکەیت یانی تامە چێژەکەی بینی یانی شێوەکەی جوانە ئیتر هەموو هەستەوەرەکانە جوڵە لەگەڵە زۆر کەس هەیە لەوانەیە مێزێکی جوانی خواردن ڕازابێتەوە کە ڕاستە خۆیەتە ژوورۆ بۆنەکەی بەرەکەوێ بڕوا بکە دکتۆر کەسم بینیوە نەک بێتە پێشەوە لە خواردنەکە لەوانەشە دوور کەوتبێتەوە ئەو تێکچوونی مەعیدەیەشی هەبوو بێ هێڵنجیشی هەبوو. زۆر ڕاستە. بۆن کردن تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە هەستیاریت بۆ دروست بکات؟ پێشتریش باسم کرد تەنانەت دەرمانیش هەندێک دەرمان من خەڵک هەبووە powder ی ئەمپیسلینەکە یا ئامۆکسیلەکە بۆنیشی کردووە تووشی هەستیاریەکە بووە پێی ئەمە زۆر یانی ئیتر لە دەرەجەیەکی زۆر پێشکەوتووایە لە پلەیەکی زۆر advanced ە زۆر ئاسایە زۆر ڕاستە ئەوە هەندێک جار بۆنی خواردنەکەکە تەبعەن ئەمە تێکەڵاوە ئەکرێ لایەنی دەروونیش تێکەڵ بێ لەم مەوزوعە بۆچی چونکە history ەکی بۆ پێشتر مەسەن شتێکی وا هەبووە ئەوەی کردووە زۆر خواردن هەبووە لەوانەیە ئێوە هەمووتان تەجروبەی ئەوەتان هەبووبێ کە چەند ساڵێک لەمەو پێش خواردنێکە بووە کە ئەسڵەن بۆت نەخوراوە بێزن هاتووە دەستیشی لێ بەی بۆنیشی بکەی بەڵام وردە وردە challenge ی خۆت کردوە ڕووبەڕووی خۆت بوویتەتەوە ئێستا و خوا زۆر کەسمان هەیە ئێستا و خواردنە ئەخوات و بەلاشەوە خۆشە خەڵکە بۆ مەسەلەن هێلکەی کوڵاوی نەخواردووە ئێستا بە ئێستا ئەیخوات حەزیشی لێیە هەبووە مەسەلەن من خۆم یەکێک بووم لەوانەی سەر و پێم نەئەخوارد منیش وا بووم بۆنەکەشی تێکەچوو بەڵام تۆزێ ئاویان نامێ دوایی بەرە بەرە بە بالضبط بەڵام ئیتر وردە وردە یانی ئەکرێ ئەکرێ مەبەستم ئەوەیە لایەنە دەروونیەکە ئەکرێ تۆ ڕووبەڕووی ئەوە یانی بابەتەکە دەروونی بێ هیچ عیلاقەیەکی بە ئەلێرژی و سیستمی بەرگری و ئەو میکانیزمانەوە نەبێ کە باسمان کردووە. بەڵێ. ڕێزت باست کرد وتت ئەگەر کەسێک هەستیاریەکەی هەبوو باشترین کار ئەوەیە ئەگەر بە تایبەت گەیشتە قۆناغێکی مەترسیدار خێرا بیڕفێنن بۆ نەخۆشخانە بەڵام هەروەها وتت وتت ئەو کەسانەی کە بارودۆخیان لانێ زۆر ئاڵۆزتر بێ پێویستە کا دەرمانێک هەیە وەکو دەرزی باست کرد وایە؟ ئەوە پێشتر تەشخیس کراوە دکتۆر بۆی دیاری کردووە کە تۆ ئەبێت لەو کاتەیا بۆی کات بکڕیتەوە. وایە بەڵام هەندێک جار هەیە یانی تۆ بۆ نمونە کەسانی دەوروبەر نە ئەم دەرزیەیان لەبەردەستایە بۆ نمونە کاتەکەش کاتێکی ئاڵتونیە ئەیانێ لە ماڵەوە یان ناوەختە چارەسەری کەن یان شوێنەکە وانیە بیگەیەنرێتە نەخۆشخانە لەم کاتانەیا ڕێگەیەک هەیە لە ماڵەوە چارەسەری بارودۆخیەمان کەن بۆ نمونە من مناڵ بووم زۆر جار ئەگەر ئێمە هێلکەمان بخواردایە پێمان نەکەوت یانی هەستیاریمان هەبوایە ئەوە ئاو لیمۆیان پێ بەن. ڕاستە. ئا ئەمە بەڕاستی هەندێک خۆراک هەیە وەکو دژە تەنی ئەمانە ئیش کا؟ ئەزانی چۆنە ئەم ڕێگانە ڕێگای سوننەتین زیاتر ڕێگایەکن کە ئەتوانم بڵێم تا ئێسا بە تەواوی نەسەلمێنراوە کە عیلمی بن زۆر جار ئەوترێ مەسەلەن بۆ نمونە هەر واز لە خواردن بێنە لە بابەتی خەڵکە بۆ نەوتی خواردۆتەوە. بە غەڵەت بە هەڵە نەوتی خوا لە جیاتی ئا لە جیاتی ئاو وەی زانیوە مناڵ بە تایبەتی ئا یەکسەر ئەڵێ شیری بەرێ بۆچی چونکە ئەم شیرە کارلێکێکمانە پێڵێن chelation یانی نەوتەکە گرێ نایەڵێ هەڵبمژێ و دوای تر وردە وردە حەل ئەبێ و لەگەڵ جسما چێتەوە دەرەوە بەڵام ئەمە وەک وتت نەسەلمەوە بەڵام بەڕاستی ئەکرێ یانی ئەکرێ لە هەنێ کەسا نەبێ یانی تۆ گەر هیچ چارێکت نەبێ ئاڵێ کە تۆ لە خنکانا بی پەنا بۆ چڵە پوشێکیش ئەبەی بەڵام ڕێگە ڕاستەکە ئەوەیە کە من وتم یانی لە ڕاستیا زۆر گرنگە کە هەستمان کرد تێکچوون ئاساییە تۆ بە خواردنێک تێگەچی تۆزێک لەشە ئەخورێ ئاساییە ئەمە مەسەلەن تۆزێ سکە ئاوسێ یا شتێکی بەسیتە سکچوونێکە ڕشانەوەیەکە ئەمانە لەوانەیە تێکچوون بێ بۆ خواردنە بەڵام ئەوە ئاسایی نیە وازح تۆ ئەیبینی هەر یەکسەر خۆت ئەزانی هەستی پێکەی کەسەکە هەردوو چاوی زۆر ئاوسێت جاری وا چاوی بۆ ناکرێتەوە لێوێکی لێوی زۆر بە گەورەی ئاوسێت شوێنێکی ینی سووربوونەوەی گەورە گەورە لیری زۆر گەورە گەورە ئەمانە یەکسەر وازحە تۆ هەنێ جار هەناسەیان بۆ ناکرێ. تەنگە نەفەسیەکە لە هەمووی خراپترە چونکە تۆ ناتوانیت یانی تەحەمولی ئەوە بکەیت. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ زانیارەکانت بە هیوای ئەوەی کە ئەمە بابەتێکە ڕۆژانە بەرکەوتنمان هەیە لەگەڵیا زۆر کەسیشمان هەیە خۆشمان نەمان بێ لە خێزانەکەمان کەسێک وابوو بۆی هۆشیاریمان هەبێ لەسەری چی بۆ بکەین نەوەک یەکسەر بڵێین دە هیچ نییە تۆزێک کە خواردنەکە هەزمەکەی نا گەر دووبارە بۆ کەسانی پسپۆڕەیە کە پرسیان پێ بکەین دووبارە سپاس بۆ تۆ دەستت خۆش بێت سپاس بۆ تۆ.